بەڵێ لەگەڵتان بەردەوامین و لە تەوەری کۆتایی ئەم بەشەمانا قسە لەسەر بابەتێک ئەکەین پێم وابێ زۆربەی زۆرمان بەدەستیەوە ئەناڵێنین یان ناڵانوومانە و پێم وابێ زۆربەشمان نیوەشان لەبەر ئە ئەو ئازارەی هەساوین ئەویش دانە کاتێک دان کلۆر ئەبێت هەندێک جار مەرجیش نییە کلۆر بێت سەرکۆ بۆ نموونە لەوانەیە گرفتێکی تر هەبێ بەڵام وای لێکردووین خەو لە چاومان بزڕێت و ئێمەش لە تۆری کۆتایی ئەم بەشەمان قسە لەسەر ئا ئەم دان کلۆر بوونە ئەکەین و هەروەها لەسەر چارەسەرەکان بەتایبەت نوێترین چارەسەرەکان لەم بوارەیا هەر بۆیە بەڕێز دوکتور ئارام حەمەشە پزیشکی پسپۆڕی دان و دکتۆرا لە نەخۆشی و نەشتەرگەری دەوروبەری دان لەلامان ئامادەی بووی کە لەگەڵ بەڕێزیان لەسەر ئەم بابەتە زیاتر گفتوگۆ کەین دکتور گیان بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێی دکتۆر دکتۆر. سڵاو لێ بێت. سپاس زۆر سپاس بۆ کەناڵی داوای کوردسات کە بۆ سەحەر باس میوانداریە. بەڵێ ئەوەی سەحەر باسێ کرد دکتۆر لەناو خۆمانایە ئەڵێ یاخوا قەت توشی ئازاری دان نەبم کە ئەمەنە ئەندامێکی زۆر گرنگە ڕاستە. چۆن بتوانین ئەو ئەندامە بپارێزین؟ ئیسراحەت لێ هەڵەگرێ زۆر ڕاستە. کاکە دکتۆر هەر با لەمەوە دەست پێ بکەین ئا ئەم ئەندامە کە بە قەولی سەرکۆ ئەم هەمووە گرنگە ئایا تەنیا لەبەر کلۆر بوونە کە وامان لێکا بێزارمان ئەکا یان گرفتی تر لەوانەیە لەم دانەیا هەبێت کە ئاوا شەو لە خەو هەڵمانەسێنێ ژیانمان لێ تاڵ ئەکا؟ زۆر سپاس زۆر سپاس بۆ میوانداریت پێشەکی ئێمە ئەگەر باسی کلۆری دان بکەین ئەبێ پێناسەیەکی کورتی بزانین کلۆری دان چییە هۆی کلۆری دان هەر وەکو هەموو نەخۆشیەکانی تری جەستە نەخۆشیەکی درێژخایەنە کە ئەبێتە هۆی لەدەستدانی شانەکانی دەم و دان لە نەتیجەی بەرهەمە ترشەکانەوە. ئەم بەرهەمە ترشانە دروست دەبێت کاتێک ئەو بەکتریانە کەوا کلۆری دان دروست دەکەن ئەبێتە هۆی هەرسی شیرنەمەنیەکان کە ئەم شیرنەمەنیانە هەرس دەبێت ترشێکی تایبەت دروست دەبێت پێی ئەوترێت lactic acid یاخود ترشی لاکتیک کە ئەمە هۆکارێکی سەرەکیە بۆ لەدەستدانی شانەکانی دەم و دان. باشە. خۆی ئەگەر بێت و باسی چارەسەری کلۆری دان بکەین کلۆری دان بە پێی چالاکی کلۆریەکە و بە پێی توندی کلۆریەکە قۆناغەکانی چارەسەریکردنی یاخود پڕکردنەوەی دان جا ئەگۆڕێت ئێمە باشە دکتۆر بەڵێ. گیان بمبورە بەر لێ بچینە لای چارەسەرەکەی بەڵێ. بۆ دان کلۆرە بێت ئەوەمان بۆ ڕوونکەرەوە. پرسیارێکی زۆر جوانە زۆر کات نەخۆشکان ئەڵێن دکتۆر من بەردەوام دەم و دان وەشۆم کەچی دانم هەر کلۆرە بێ بە شوەیەکی گشتی ئێمە ناتوانین تەنها بە شۆردن ڕاستە توانین ڕێگری بکەین بەڵام ناتوانین کۆنترۆڵی ئەوە بکەین بڵێن دەم و دانمان شوێن ناڵین دانەکانمان کلۆر بێ بەڵکو لەگەڵ شۆردنا ئەبێ کۆنترۆڵی خواردەمەنیە شیرنیەکان بکەین خۆی عاتەن بۆ ئەوەی کلۆری دوان دروست بێت پێویستت بە چەند بەشێکی گرینگە ئەبێ مەوجود بێ بۆی کلۆرەکە دروست بێ یەک لەوانە خواردنە هۆکارێک تر ئەو بەکتریانەی کە بێتە هۆی دروستبوونی کلۆردان مەجموعەی بەکتریامان هەیە وەکو پێڵێن بە ناوە زانستەکانیان Streptococcus mutans Lactobacilli Streptococcus pyogenes هۆکارێک تر کەسەکە خۆی خانە خوێکە، ددان، لیکی کەسەکە، ئەو پرۆتینانەی کە لەناو لیکی کەسەکەیە زایدەن، گرنگترینیان کاتە، چونکە ڕاستەوخۆ کلۆری دروست نابێت، بەڵکو پێویستی بە کاتێکی زۆرە بۆ ئەوەی کلۆری دان دروست بێت. دکتۆر بەڵام ویراسەش دەورە بینێ؟ ویراسە دەورێکی ڕەئیسی هەیە هەم لەسەر پێکهاتەی دانەکە، هەم لەسەر لیکی کەسەکە، هەم لەسەر ئەو بەکتریایانەی کەوا لەناو دەمی کەسەکە مەوجودە لەوانە مەجموعەیە خێزان هەبێ ئەم بەکتریانە نەبێت یاخود چالاکی ئەم بەکتریانە کەم بێت بۆیە ویراسە بە تەئکید ویراسە هۆکارێکی سەرەکیە لە مەسەلەی نەخۆشیەکانی دەمودان و بە تایبەتی کلۆری دانە. باشە دکتۆر زۆر کات ئەڵێین هەندێک کەس دەمودانێکی ڕێک و پێکی هەیە و ئەتوانێ بە باشی بیشوا و ئەتوانێ پارێزگاری لێ بکا بەڵام لە هەمان کاتا هەر کلۆرە بێ نەخۆشیەکانی تری جەستە کاریگەری لەسەر ددانەکانمان بەجێڵن؟ بە تاکید خۆی حاڵت ئێمە لە عیلما پێڵێن Bidirectional Relationship هەم نەخۆشیکانی دەم و دان تەئسیری هەیە لەسەر نەخۆشیکانی جەستە و هەم نەخۆشیکانی جەستەس تەئسیری هەیە لەسەر نەخۆشیەکانی دەم و دان. کام یەک لە نەخۆشیەکان دکتۆر؟ بۆ نمونە ئەوەی زۆر تەئسیری هەیە لەسەر ددان و لەسەر نەخۆشیکانی دەوروبەردان بە دەرەجەیەک نەخۆشی شەکرە دەورێکی رەئیسی ئەبێت چونکە هەم ڕاستەخۆ هەم بە شێوەیەکی ناڕاستەخۆ حەتا نەک هەر تەئسیری هەیە لەسەر دروستبوونی نەخۆشیکانی دەوروبەردان بەڵکو جاری وایە نەخۆشیکانی دەوروبەردان تەئسیری هەیە لەسەر کۆنترۆڵکردنی نەخۆشیکانی تری جەستە. دکتۆر پێم وابێت لەسەر تەندروستی دڵ، لەسەر ئالزایمەر، لەسەر ئەمانەش کاریگەری هەیە. بەڵێ بە تەئکید خۆی عاتەن زۆر لەو نەخۆشانەی کەوا بۆ نمونە نەشتەرگەری دڵیان بۆ کراوە یان قەستەرە یان شەبەکە یان باڵۆنیان بۆ کراوە. پێش ئەوەی عاتەن ئەو حاڵتانەیان بۆ بکرێت یەکێک لەو دکتۆرانەی کە ڕاوێژ پێکرێت دکتۆری دانە یاخود ئەوانەی پێش ئەوەی عیلاجی کیمیایی وەرگرن پێشەکی دکتۆری دان ئەیبینێ هەموو نەخۆشیەکانی دەم و دانی کۆنتڕۆڵەکا ئەنجا پێویستە بچێتە سەر ئەم چارەسەرانە. باشە دکتۆر بێینە سەر خاڵێکی تر زۆر جار ئێمە هەست دەکەین لە کاتی نانخواردنا دەم و دانەکانمان چ لەوەی جوانیەکی ڕووکەشیان پیاوین بۆ نانخواردن و بۆ جوین و بۆی کە بتوانین خواردنێکی باش هەزم بکەین هەست دەکەین زۆر جار کە نان نەخۆین زۆر کەسمان کردوێتی بە خوو هەوڵایان لە ڕووی دەزووی پاکردنەوە یاخود لە ڕووی ئەم چیلکانەی کە هەیە هەستەکا دانێکی بۆشی تیایە بەڵێ. ئەگەر تۆ لە سەرەتاوە ئەم بۆشی ڕاستە پاکیەکەی تۆ لە سەرەتاوە بچی بۆ لای پزیشک ئیتر ئەم دانە لەوانەیە چارەسەرکردنی ئاسان بێ وەک لەوەی کە لە دواییا بە تەواوەتی کلۆرە بێ دکتۆر چەند گرنگە مەرج ئاگامان نیە لەوە بێ. بۆشیش بێ ئێستا دانی من یەکێک لەو دانانەیە جۆرێکە لە تەنیشتی یەکەوە هەر شتێکە خۆم لە بەینیا ئەمێنێ ناچارم پەتی من دانەکە بە بەکار تایبەتی بۆ ناو بهێنم. دانەکەش ئەڵێم کە کون ئەبێت. خۆی لە کۆمەڵگای ئێمە یەک مشکلەی گەورەمان هەیە ئێمە تەنها کاتێک ئازارین دکتۆری دانمان بیرەکەوێتەوە ئەگەر بێت و یانی بە شێوەیەکی ڕێک و پێک بۆ منە هەر سێ مانگ جارێ یان هیچ نەبێت شەش مانگ جارێ سەردانی پزیشکی دان بکە ئەو کاتە پزیشکی دان بۆی دیارێکە کام دانەی کلۆر بووە یان معرەزە بەوەی کلۆر بێ یان خەریکە کلۆرەکە لە بیداتایە بۆ هیچ نەبێت ڕێگری بکەین نەیەڵین کلۆر بێ یان تەعویزی ئەم کانزانەی بۆ بکەینەوە کە لە دەستی داوە باشە. یاخود ئەگە کلۆرێش بێ کلۆرێکی کەم بێت باشترە کە یانی لە بیدایەتا چارەسەر بکرێت چارەسەری زۆر زۆر ئاسانترە و جگە لەوەی زۆر کەمتر ئەکەوێت لەسەر نەخۆشەکە لەوەی ئیهمالی کات و ببێتە هۆی لەدەستدان و بگاتە ئازار و کێشان و دوای دروستکردنەوەی. باشە جا دانەکە وتت بەپێی دەرەجەی کلۆربوونەکەی چارەسەری ئەکات بالضبط. ئەمە چۆنە؟ چۆنە خۆی عادەتەن کە کلۆری یانی چۆن دروست دەبێت بێمنە یەکەم شت وتمان احتمال دەکات سەر چالاکی کلۆریەکە توندی کلۆریەکە بۆمنە ئەگە بیداتەکە ئێمە لە علمیان پێڵەن نەن ئینڤەیزڤ تریتمنت سێرەکەین بە حاڵ خەریکە ڕەنگی دانەکە ئەگۆڕێت ئەمە تەنانەت لە ڕێی ئامۆژگاریکردنی نەخۆشەکەوە، بۆ منە ڕۆژانە چۆن دەمودانی بشوە، چەند جار بیشۆ، بۆ منە ڕۆژی دووجار بەلانی کەمەوە بیشۆ، لەگەڵیشا بێ کۆنتڕۆڵی خواردنی شیرنەمەنییەکان بکرێت، کەمی کاتەوە، زایدەن ئەو مەعجونانە بەکاربێنە کە بڕێکی زۆر فلۆرایدی تیایە، بۆ منە 5000 ppm ی تیایە، ئەتوانێ بۆ منە لە هەفتەیەکە دووجار بەم جۆرە مەعجونە یان بەو غەڕغەڕەی تایبەت هەیە بڕێکی زۆر فلۆرایدی هەیە بەکاری بێنێت، یان پێویستەکە شەش مانگ جارێ سەردانی پزیشکی دان بکە بۆی فلۆراید بە شێوەی ڤارنیش یان بە شێوەی جێڵ بۆی بەکار بێنێت بۆی لەم حەدە بیوەستێنێت تەشەنە نەکات بەڵام جاروا لەم مەرحەلەیە کەمێک یانی زیاتر پەرە ئەستێنێت پەڵەی سپی دروست دەبێت لەسەر دانەکە کە ئەم پەڵان دروست دەبێت واتە بڕێکی زۆر لەو کانزانە بۆ منە کالیسیۆمە فلۆرایدە فۆسفۆڕە لە دانەکە لە دەستی یاوە پێڵەن دیمانرایزد یانی بەشێکی زۆری لەم کانزانەی لە دەستداوە لەو حاڵتە ئێستا لە عالەمە تەکنیکێکی باو هەیە پێڵەن ڕیزن ئینفلترەیشن. ڕیزن ئینفلترەیشن چیە؟ مادەیەکی شلە چڕیەکەی کەمە ئەخرێتە سەر ئەم پەڵە سپیانە چونکە ئەم پەڵە سپیانە تۆ بە چاو نایبینی بەڵام کونی وردیلەی تیایە لە ڕێی ئەم کونانەوە ئەچێتە ناوە هەم تەعویزی ئەم کانزانەی بۆ ئەکات کە لە دەستی یاوە هەم کلۆریەکانیشی ئەوەستێنێت. واتە پڕکردنەوە نیە چارەسەرێکی ترە. مەرحەلەی پێش پڕکردنەوەیە ناتوانین بڵێین پڕکردنەوەیە دانەکە هیچ بەشێکی لانەبراوە. یان ئەتوانی ئەگەر پێویستی بە پڕکردنەوەکە بە چینێکی تەنک بێ و هیچ بەشێک لە دانەکە لابەین بکەینەوە بەڵام ئەگەر حاڵەتەکە گەیشتەوە دانەکە چاڵی تێکەوت بە چاو وازحە لەو حاڵەتە ئیلا بێ ئەم بەشی کلۆرە لابرێت و پڕ بکرێتەوە. باشە کاکەوینە سەر ئەوەی دانمان کلۆر بوو یەینە لای ئێوەی پزیشکی بەڕێز شتێک لای ئێمەی هاوڵاتی دروست بووە زۆر جار پێمان ناخۆشە یاخو لێ ترسین ئەڵێین ئەم دانەمان بۆ پڕەکاتەوە بەڵام ئیتر ئەم دانە وەکو هەر نەبێ وایە چونکە ئەڵێ دە ڕەگی دەماری دانەکە ئەبڕێ ئیتر ئەم دارە دەوری نامێنێ ئەم دانە وەکو وایە ئیتر بەرە بەرە بپوکێتەوە لە ڕووی زانستی تەندروستیەوە ڕوونکردنەوەیەکمان لەسەر ئەمە بەرێ. ئەزانی چۆنە کاک سەرکۆ وەکو وتمان ئیحتیما دەکات سەر توندی و چالاکی کلۆرێکە دانەکە ئەگەر لە بیدایەتە فریای بکەوی بە پڕکردنەوەیەکی بەسیت نەجاتێ بێ هەم ئازاری نیە هەم کەمتر ئەکەوێت لەسەر نەخۆشەکە بەڵام تۆ ئەگەر نەخۆشەکە ئیهمالی کرد ئەو دانە وردە وردە ئەڕوات لەناو دانە چونکە ئەگەر یانی بۆی وازح بێت زۆر کات نەخۆشەکە ئەڵێ یەک کونی تیا بوو دانەکەم بەڵام سەیرەکەم بەشی هەرە زۆر دکتۆرەکە لای برد تۆ ئەگەر لولەیەکی گڵۆپ ڕەژە بیرتان بێت دروستی ئەکەی لە یەک نوکتەوە دەست پێکەی وردە وردە فراوان ئەبێت ئەمە سیفاتی کلۆریە چونکە بەشی دەرەوەی دان وەکو چۆن ئەڵێن ڕەقترین بەشی جەستەی مرۆڤە بەکتریاکە ئەوەنەیە لە یەک و نە داخڵە بێت کە گاتە چینی دووەم نەرمە بە ئارەزووی خۆی بڵاوە بێتەوە بۆیە دکتۆرەکە پێویستەکە ئەم بەشە هەمووی لابە بۆی کۆنتڕۆڵی خواردنی بکە بەڵام ئەگەر بڵێن. چارەخوازی بەڕێز فریای نەکەوێت سەیرەکە کلۆریەکە تەشەنەی گرتووە گەشتۆتە دەماری دانەکە لەو حاڵتە پێویستە ئێمە دەماربڕینی بۆ بکەین بەڵێ زۆر ڕاستە دانێک کە دەماری ببڕێت بە بەراورد بە دانێکی ساغ زەعیفترە بەڵام باشترێکە لەوەی تۆ لە دەستی بێ یان بیکێشی چونکە ئەو کاتە دروستکردنەوەی لەوانەیە قورستر بێت لەوەی بۆیە ئەبێ نەخۆشەکە بە تاکید پارێزگاری باشی لێ بکات و لە هەندێ حاڵەتیشە باشترە کە کیفی بکا بۆی نەشکێت. باش دکتۆر مادام باسی دەمار بڕین کرا من ئا ئەمەم بینی بەسەر خۆما هاتووە بۆ نمونە لای پزیشکێک دەمارێکیان بۆ دانێکم بڕیوە دوای چەند ساڵێک کە دووبارە چوومەتەوە لای پزیشکێک چارەسەری کە وتویەتی ئەم دانە بۆ نمونە ئەبێت دەماری ببڕێ وتومە بڕاوە وتویەتی بۆ نمونە پێویستی بە دەمار بڕینە ئەمە شتی وا ئەبێت؟ سەحەر خان، دەمار بڕین ئێستا بە پێی تازترین یانی توێژینەوە جۆری هەیە لە هەندێ حاڵەتە ئەگەر دانەکەی زیندوو بێت پێویست ناکە دەماری تەواوەتی بڕی تەنها بەشێکی لە بەشی سەرەوەی دەمارەکە لا ئەبەیت و بۆی هیچ نەبێ ئەم دانە بە زیندوویەتی بمێنێتەوە ئەو قوەتەی بۆ بمێنێتەوە زەعیف نەبێت بەڵام ئەگەر سەیرەکەین دانەکە مردووە بەشێکی زۆری ئیلتیهابات لە دەوروبەر لە ناو ڕەگی دانەکە یان لە دەوروبەری ڕەگی دانەکە کۆبۆتەوە لەم حاڵتە هیچ چارەسەرێکی تر نیە ئیلا بێت دەماربڕینی تەواوەتی بۆ بکرێت ئەمەی بەڕێز دەفەرمی لەوانەیە بەشێک لە دەماری دانەکە تەنها ئەو بەشەی بڕیبێت نیو دەماری پێ ئەڵێن ئێمە لە بە زمانی ناو کۆمەڵگاوانە بۆ دانێک زیندوو بێ بەڵێ باشترە کە لەم حاڵتە بکرێت بەڵام کە دانێک گەشتبێتەوەی بۆ منە ئێمە پێ ئەڵێن pulp necrosis یان دانەکە مردبێت یان ئیلتیهاباتێکی زۆری کردبێت ئەبێت دەماربڕین تەواوەتی بۆ بکرێت. باشە دکتۆر کلۆربوون کاتی پڕکردنەوەی بەڵێ. ئەو پڕکردنەوەیە کاتی هەیە یاخود ئیتر هەتا هەتایە یاخود بۆ نمونە ئەم پڕکردنەوەی ئەڵێیت بۆ ماوەی شەش مانگە لەوانەیە ئیتر بەڵێ. هین چالاکی نەمێنێت لە دەم تا بێتە دەرەوە یاخود بەڵێ. باش نەبێ بۆت کاتێکی دیاریکراوی هەیە یاخود ئەو کەسەی تر وازی لێ بێنێت و موشکیلەی نەماوە؟ زانی چۆنە کاک سەرکۆ لە بیدایەتەوە وتمان ئێمە توندی کلۆریەکە دەبینن جاری وا سێرەکەی تەنها کلۆریەکە یەک کونی بچووکە پڕی ئەکەی تۆ تەواو ئەمە جاری وایە ئەگەر نەخۆشەکە پاک و خانی مەزبوط بێ لانێ تا دە ساڵیش مشکلەیە بێ بەڵام جاری وا نەخۆشکە یەتێ لات سەرێکەی نیوەی دانەکە بە بۆنی کلۆریەوە لە دەست یاوە. باشە. لەم حاڵەتە تۆ ناتوانی بەراوردی کەی بە کونێکی بچوک کە بەشێکی کەمی دانەکە لە دەست یاوە. یانی سەیرەکەی هەر چۆنە بێ بەقەدەر ئەو مەودای نابێت یانی مەوداکی کورتتر کورتتر لەوانەیە بۆ ماوەی چەندین ساڵ بەڵام لە کەسێکەوە بۆ کەسێک تر جیایە ئەبێ نەخۆشکە زۆر پارێزگاری لەم دانە بکات چونکە تا ئێستاش لە هەموو دنیا هیچ مەوادێک نییە بە قەدەر ددانەکە خۆی بە قووەت بێ ئێ تۆ ددانەکەی خۆتە یانی کلۆر بۆ شکاوە ئایا ئەتەوێ پڕکردنەوەیەکت بۆ بکرێت لە دانەکەی خۆ باشتر بێت؟ باش جا دکتۆر دانی ئەقڵ پێم وابێ زۆربەمان ئەگەر 80 لەناو دەمانا بێت بەدەست کلۆربوونەکە ئەناڵێنین چون هەر باری دانەکەش تۆزێ جیاوازە خزمەت کردنی زۆر سەختترە بۆ ئەم دانانە چی بکرێت ئەمانە زوو زوو کلۆر نەبن؟ وەکو باسمان کرد یەکەم شت نەخۆشیکە بێ پاکوخاوێنی ناو دەمی زۆر زۆر مەزبوت بێ بەلانی کەمەوە ڕۆژی دوو جار شەوانە پێش خەوتن بانای ناو خواردن دەم و دانی بشۆرێت. مەبەستم وەکو شێوازی شۆردنەکەیەتی دکتۆر. شێوازی شۆردنەکە خۆی یەکێکە لە گەورترین موشکیلەکان ئێستا لە کۆمەڵگەی ئێمە عادەتەن کە نەخۆشەکە دەم و دانی ئەشۆێ بە شێوەی بۆ منە شاوڵی لە نزیک پوکەوە بەڕۆی ڕووی جوینی دانەکانەوە بێت نەک بە شێوەیەکی ئاسۆیی چونکە بەوەشە هەم ئەزیەتی دانەکەیە هەم ئەزیەتی پوکەکەیە سەبارەت بە دانی ئەقڵیەوە زۆر کات دانی ئەقڵی ئەگەر ڕێک بە مەزبوت بێ مشکلەی دانی ئەقڵی لەبەرئەوەی ئەم دانە لە دوای تەمەنی 18 ساڵیەوە یەت عادەتەن بیلەخەس شوێنەکەی تۆزێک لە دواوە دوورە زۆربەی کاتەکان سەرەکەی فڵچەی بەرناکەوێت جێگەی فڵچە نابێتەوە دەستی تێ ناچێ ڕێک وایە. ئەتەوێ پەتی دان بەکار بێنی سەرەکەی دەستت نایگاتێ ناتوانی کۆنتڕۆڵی کەی بۆیە ئەم دانانە زۆر زۆر یانی معڕەزن بۆی توشی کلۆری دان بێت یانی زۆر کاتەکان زۆربەمان لەوانەیە جاری وا هەر لە زکماک ئەو دانە نەمان بێت باشترێکە یان زۆرێکەی هەشتە سێرەکەی دوای ساڵە لە هاتنی سێرەکەی کلۆر بووە لەبەرەوەی پاکوخان ڕاگرتنی زۆر کات قورسە لەلایەن نەخۆشەکەوە. باشە لەگەڵ ئەوەی کە باسی ئەو دانەی دواوەی کرد سەحەر زۆر جار دەستمان نایگاتێ یاخود فڵچە و هەویری دانەکەمان باش پاکی ناکاتەوە ئێسا چەندین کەس گیراوەی کەمان هەیە تایبەت ئەفرۆشرێ لە نێو دەرمانخانەکان ئەوانە ئەبنە جێگرەوەی ئەوەی کە بتوانین پشتی پێ ببەستین بۆ پاکردنەوەی ئەو دانانە؟ خۆی گیرەوانەی کە لە بازاڕ هەیە زۆر کات هەیە هەندێکیان لەم گیرانانە ناتوانی بۆ ماوەیەکی دوور و درێژ بەکاری بێنی. بۆچی دکتۆر؟ لەبەرئەوەی گیران ڕاستە یانی ئەتوانێت بۆ نمونە ناتوانین بڵێن ئەمە بەدیلی دان شۆردنە تەنها 60% ی ئەو بەکتریانە لە ئابەکە لە ناو دەمە ئەی لە سا چلەکەی تر. خۆی بتەوێت لە سا سەد لای بێ ئیلا لەلایەن پزیشکی پسپۆڕەوە کە پاکردنەوە بۆ ئەکات بەڵام تۆ گیراوەک بەکاربێنی لە سا شەستی ئەو بەکتریانە لە سا چلەکەی هەر ئەمێنێتەوە لە ناو دەما کەواتە نابێ ئەم گیرۆانە جگە لەوەی سوودی زۆری هەیە بەڵام لە هەمان کاتا بەدەر نییە لە زیان یەک لەو زیانانەی ئەم گیرۆانە دروست دەکەن زۆر لەم گیرۆانە مادەیەکی تیایە پێڵێن کلۆرهێکسیدین کلۆرهێکسیدین ئەگەر لە ماوەی دوو هەفتە زیاتر بەکاربێنێ ڕەنگ دروست دەکات لەسەر ڕووی دانەکە کە لەوانەیە قبوڵ نەبێت لە لایەن ئێمەوە شێ ناشیرین نەبێت هەموو ڕەنگە چۆن چا زۆرە خۆیتەوە قاوە دروست دەکەیتەوە ئەم گیراوەش ئەبێتە هۆی دروستبوونی ڕەنگ یان زۆر کات کزانەوەیەک دروست دەکات لە ناو دەمە کە بۆ ماوەیەکی دوور درێژ بەکار بێنێ یان جاری وا ئەبێتە هۆی گیرانی ئەم جۆگەلا ئەم بڵێن جۆگەلانەی کە لیک ئێنە ناو دەم بۆ بە زۆر بەکارهێنانی ئەو گیرانە جارێ ئەبێتە هۆی گیرانی ئەم جۆگەلانە کە ئەمەش هەمووی مشکیلەیە. باشە کاتە دکتور شۆردنەکە یەکێ لە ڕێگە هەرە باشەکانە. یەکێکە لە باش. بەڵام فڵچەکەمان چ تایبەتمەندیەکی هەبێ؟ فڵچەکان بە گوێرەی کەسەکان ئەگۆڕێت ئەگەر کەسەکە بڵێن هیچ مەترسیەکی نەبێ بۆ کلۆربوونی دان و کەسێکی ئاسایی جگەرە ناخوات ئەتوانێ فڵچەی نەرم یانی ئەتوانێ بەکار بێنێت بەڵام ئەگەر سەیرەکەی کەسەکە بۆنە چا زۆرە خواتەوە قاوە زۆرە خواتەوە یان چۆڵێ ئێمە لێ ئەوەی ئەڵێن ریسک فاکتەری زۆرە ئەتوانێ بۆی کۆنترۆڵی ئەو کە توانی بیکات بە فڵچەیەکی مام ناوەند لەم حاڵتانە هەروەها ئەو مەعجونانەی کە بەکاری ئێنێت بۆمنە ئەوانەی زۆر معەڕەزن بۆی توشی کلۆری دان بێت باشترە کە مەعجونێ بەکار بێنێ کە ڕێژەیەکی زیاتر لە فلۆرایدی تیایە بە بەراورد بۆ کەسێکی ئاسایی کەوانە ئەو مەترسی توشبوونی کلۆری نییە. بەردەوام ئەتوانین مەعجونێ بەکار بێنین فلۆرایدی تیابێ؟ مەعجون هەیە بەڵام مەعجونانە بەردەوام بەکار نانێ بۆمنە بەپێی ڕێژەی ئەو فلۆرایدەی تیایە مەعجون وایە بۆمنە 5000 پی پی ئێمی تیایە باشترە کە لە هەفتەیەکە دوو جار بەکاری بێنی بەڵام ئەگەر بڕەکەی چونکە ئەمەش ئەگۆڕێ لە مناڵ جیایە لە گەورەیە جیایە بەڵام ئەگەر ئەتوانێ بۆمنە مەعجونێکی تر بەکار بێنێ ئەگەر بۆمنە بێ ڕۆژانە بەکار بێنێ ئەمە ڕێژەی فلۆرایدکەی سەیرەکەی 1000 پی پی ئێمە یان 1500 پی پی ئێمە ئەمانە ئەتوانێ بەردەوام بەکار بێنێ بەڵام یەک ئامۆژگاریم بۆ هەموو یانی چارەخوازانی بەڕێز بۆ قەت لەسەر یەک جۆری هەویری دان بەردەوام مەبە ناوە ناوە بیگۆڕە. یانی لە جۆر و کوالێتیەکەیا بیگۆڕین؟ نا بۆمنە تۆ یەک مەعجون بەکار ئەیەنیت بەڵێ. پێویست ناکە کە ئەم مەعجونە تەواو بوو لە هەمان جۆری مەعجون بکڕیتەوە بیگۆڕی بیگۆڕە بۆ مەعجونێکی تر بەڵام لە جاری سێیەما کە ئەمیش تەواو بوو ئەتوانی بگەڕێیتەوە سەر ئەوەی یەکەمیان چونکە جاری وا ئەم بەکتریانە adaptation نەکە لەگەڵ مەعجونانە تەئسیری نامێنێت. بەڵێ. زۆر باشە دەستەکانت خۆش بێت دکتۆر زۆر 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 سوپاس. سوپاس بۆ زانیارەکانت بە هیوای ئەوەی کە هەموومان بەر لەوەی ئازارەکەمان بۆ دروست بێ ئاگامان لە تەندروستی ددانەکانمان بێت چونکە هەر لە سەرەتاشەوە وتم ئازاری دان زۆر ناخۆشە سوپاس بۆ ڕێنمایەکانت دووبارە سوپاس بۆ زۆر ئامادەبوونت سوپاس بۆ ئێوەش دەستت خۆش بێت مەمنون زۆر زۆر سوپاس سوپاس خۆشحاڵ بووم. خۆشەویستان.